نازە ئەحمەد لە پۆلی پێنجەمی بنەڕەتی لە قوتابخانەی کلێڤەری ناحکومی. ئەمڕۆکە باس لە چیڕۆکێک دەکەین کە چیڕۆکەکە بە ناوی خەونەکانی تارایە. لە گوندێکی بچووکدا کچێکی جوان و ژیر کە بە ناوی تارا بوو. تارا و دایکی تەنها یەک مانگایان هەبوو. بەر لە خۆرهەڵاتن تارا مانگاکەی دەدۆشی و سەتڵێکی گەورەی پڕ دەکرد لە شیر ئامادەی دەکرد بۆ فرۆشتن تا دایکی بیبات بۆ بازاڕ و بیفرۆشێت، بە پارەکەشی جلوبەرگ و خواردنی پێ بکڕێت. بەڵام ڕۆژێکیان دایکی تارا زۆر زۆر نەخۆش بوو کە پێی نەدەکرا کاروباری ماڵەوە ئەنجام داتن و شیرەکە ببات بۆ بازاڕ، بۆیە تارا بڕیاری بە خۆی دا کە سەتڵە شیرەکە ببات بۆ بازاڕ و بیفرۆشێ بە پارەکەشی خواردن و دەرمان بکڕێت بۆ دایکی. لە ڕێگادا کاتێک کە لە ڕێگادا سەتڵە شیرەکەی خستە سەر سەری و کاتێ بیری کردەوە ئەگەر سەتڵە شیرەکە بە پارەیەکی باش بفرۆشێت چۆن سوود لە پارەکە وەربگرێت، گوتی، سەرەتا من دەچم خۆراک و دەرمان بۆ دایکم دەکڕم، دواتر هەندێک هێلکەی مریشکی بینی، ئەوسا دەتوانم هەندێک هێلکەی مریشک بکڕم کاتێک کە تروکایان و ئەوسا دەتوانم ببم بە خاوەنی چەندین مریشک، بە پارەکەشی دەتوانم جلوبەرگی ئاوریشمی دروستکراو بکڕم، دەتوانم بەشداری بکەم لە شاجوانی گوندەکە، هەموو سەرسانم بکەن و هەروەها خۆشم ببم بە شاجوانی گوندەکە. بۆیە تارا لە بیری نەمابوو کە سەتڵە شیرەکەی لەسەر سەری داناوە و ڕاستەن سەری جوولاند و سەتڵە شیرەکە کەوتە عەردی تەواوی شیرەکە ڕژا، بۆیە خەونەکانیشی بەو شێوەیە کۆتایی پێ هات. هیوادارم سوود لە ئامۆژگارییەکانم وەربگرن و تا چیرۆکێکی تر خواتان لەگەڵ.